سڵاوی خوای گەورەتان لێبێت بەڕێزان خۆشەویستان، خۆشحاڵین لە وانەیەکی تازەی ناساندنی بەرنامەی Adobe Premiere بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە. بەڕێزان خۆشەویستان، لە وانەکەی ڕابردوو، لە وانەی یەکەممان، ئێمەش وانەی دووەممانە، باسی پەنجەرەکانی Adobe Premiere مان کرد و هەریەکەیان کار و پیشەکان و کار و فرمانەکانمان تا حدێک باس کرد. ئەمڕۆ زیاتر دەچینە نێو قوڵایی باسەکانمان لەسەر window کان و هەروەها لەسەر ئامرازەکانی، ئەو ئامرازانەی کە لە نێو window ەکان هەیە زیاتر تێکدا قوڵ دەبینەوە. بەڕێزان، وەک وتمان چار window ی سەرەکیمان هەیە: Project Pane، Source Monitor و Timeline و هەروەها Program Monitor یشمان هەیە، هەر وەکو پێشترش باسمان کرد. و بۆ پەڕینەوە لەسەر هەر یەک لەم پەنجەرانە، Shift ڕەقەم 1 دەبێتە Project Pane، Shift ڕەقەم 2 دەبێتە Source Monitor، Shift ڕەقەم 3 دەبێتە Timeline و هەروەها Shift ڕەقەم 4یش دەبێتەوە Program Monitor. ئەوە ئیتاڕی شینیش لە دەوری هەیە گەم لا حەزە بکەن. ئەها، یعنی ئێستا ئێمە لێرەینە. لەسەر کیبۆرد کلیلێکی زۆر گرنگمان هەیە، پێی دەڵێن تێدەڵکی. تێدەڵکی زۆر جار بەکاردێتن لە بۆ زیاتر وربینەوە و زیاتر لەوەی ئەتوو یەک پەنجەرە بە کاملی لەسەر شاشە بێت و بۆ ئەوەی خەستان تووشێ بە خۆتان دەزان، ئەو کەسانەی کە Adobe Premiere بەکاردێنن یان بەرنامەکانی کۆمپیوتەر بەکاردێنن، هەموان چاویان 6 لەسەر 6 نییە، هەیە 6 لەسەر خوارەوەیە، 6 لەسەر سەر، یعنی تاو نییە، دەرەجەی کەمە یان زیادە. ئەوجا ئەو تێدەڵکیە لێروکانە زۆر ئیسیفادە هەیە. ئێستا بۆ نمونە ئێمە لە Project Pane ین، تێدەڵکی دابگرین، تێدەڵکی دەکەوێتە تەنیشت ڕقم 1 لە سەروی کیبۆرد، لە ڕقەمەکانی لای سەرەوە، نەک لە ڕقەمەکانی لای ڕاست لەسەر ینی حاسیبەکەنە. لە لای سەرەوە دەکەوێتە تقریبا Tab هەیە، سەروی Tab و لە خوارەوەی F1 ەکانە. ئێستا تێدەڵکی لە ئێستا ئەمە لە چێن لێرەینە، ئەوەتە خەتی ئیتاڕیشین لێرەیە، لە Project Pane ن، تێدەڵکیدا بگرە. هەروەکو دەبینن ئێستا شاشە بە کاملی بۆتە تێدەڵکی، maximize بۆ و یعنی ئەمە لە ڕێگەی تێدەڵکی دەتوانی یەک بەیەکە بچیتەوە ناو پەنجەرەکان. بۆ گەڕانەوەش هەر تێدەڵکی دابگرە. ئێستا بچینە Source Monitor، تێدەڵکی دابگرە، هەمووی بۆ Source Monitor. وەرەوە خوارێ Timeline، تێدەڵکی هەم بۆ Timeline و هەروە Source Monitor یش، ببورن، Program Monitor یش بە هەمان شێوە. ئەمە زۆر زۆر ئیسیفادە هەیە و کێ بەڕاستی بە فشەی وەرمەگرن. ئەوە یعنی زۆر زۆر حاڵەتدا تو وربینیەکی تاوت پێویستە، زار شەروەنیەت وەر چاوت زەعیف زاروێ، زۆر ماندی دەبی، هیلاک دەبی، ئەوەندەی وەکو خەیاتەکان چاوت لەسەر کونی دەرزی بی. ئەوەش هەر وەکو خەیاتی ئیشی دروگمێن، ئاخیرەکەی شتێکی جوان دەردەچی کە تویش لەسەر دەکەی کو قاتێکی جوان دەکەی، خەیات قاتێکی جوان دروست دەکا، ئەوەش دوایە تو بەرنامەکی جوان بەڕادان دەدەی. علا کولین تێدەڵکی گرنگیەکی زۆری هەیە. هەروەها لێروکانە slide bar ەکمان هەیە. Slide bar ئەگەر تمشایکەن ئەلێرە هەمانە. ئەمە لە بۆ گەورەکردن و بچووکردنەوەی ئایکۆنەکانی ناو Project Pane ە، یعنی بەو شێوێ دەتوانیت گەورەکەی بچووکی بکەی. ئەوە شەر ئیشت پێ دەبیتن، دڵنیام ڕۆژێ لە ڕۆژان. ئێستا ئێمە بینە ناو bin ی ڤیدیۆ، سەیری ڤیدیۆکان کەین. ئەلێرە دەتوانین زیاتر گەورەی بکەین بۆ ئەوەی جوانتر بیبینین، بۆ ئەوەی جوانتر ببینین و دیقەتی بدەین و ئیشێکی جوان و ڕێک و پێک پێشکەش بکەین بێ کەم و کوڕی بی. بۆیە دیسان دووبارە بۆ ئەوەی دەتوانانی وەک خۆی لێ بکەیتەوە. ئەمە هەروەکو دەیبینن بەم شێوەیە توانی گەورە و بچووکی بکەین. بۆ دووبارە تێدەڵکی دابگرینەوە، لێرە بچینە دەرەوە. ئێستا دێنە سەر configuration ێکی تایبەت بە خۆمان، یعنی ئێستا ئەگە ئەمە بمانەوێت داڕشتنەکی بکەین لە بۆ پەنجەرەکان تایبەت بە خۆمان بی، بە زەوق و سەلیقەی خۆمان بی. ئێستا کو هەیە حەزی لە خانی ڕوکنە، هەیە حەزی لە خانی flat ە. بەو شێوەیە لە بەرنامەی Adobe Premiere یش مڕونەتێکی تەواو هەیە، دەتوانی گچکە و گەورە و پان و بەرین بە کەیف خۆت بکەی، شەرت نییە. ئەم حەز دەکەم، یانی ئینسان بەردەوام حەزی لە شتی جیاواز و گۆڕانکاری تازە بی، شەرت نییە لەگە عامێ بستە شامی، دوایە هەر پێی نەکرێ لە شامی بێتەوە. ئێستا ئەو پەنجەرانە هەر وەک ینی بە کەیف خۆت هەستان و دابەزینی پێ دەکەی و لە هەمان کاتدا ئێستا لێروکانار وەکو دەبین ئەمە tab ی تایبەتمان هەیە لە ناو Project Pane، tab ی effect اتە، tab ی پرۆژەیە، هەر tab ێک کە ئەتوو دەتەوێ ئەلێرە دەتوانی ئیشی لەسەر بکەیت. دەتوانین ڕای بکێشیتە دەرەوە. ها ئێستا ئەمە ئەومان ڕاکێشا دەرێ لەو ڕوکنەی دادەنێی، لەو ژێرەوەی دادەنێی، لە ناوەندی دادەنێی، لەو تەنیشتەی دادەنێی، لە لای سەری دادەنێی، هەمووت پێ دەرێ. زۆر مڕونەتی هەیە، زۆر زۆر شتێکی جوانە بەڕاستی. یعنی وەسف ناکرێ لە خۆشی و لە جوانی و یعنی حسابی هەموو شتێکیان کردیە ئەوانە. تەماشاکە ئێستا ئەمە برێن ئەوە project pane مان بە تەنێ لە لای سەرێدانە. effect حازت لێ بێتە چێن دەرێ بیهنی ئەو تەنیشتەی ئەوە هینامانە ئەو تەنیشتەی دەتوانی لێرە گچکەی کەیەوە بەو شێوەیە ئەها ئێستا source monitor یش بێتەوە effect ات لێرە بیتن یان بهێنینە خوارتر نابیتن بین ئێرە نا ئەوەی ڕاپشێشین بخینە سەروی ئەوها ئەو چۆ لای سەرێ حەسەب نەوعیەتەی کە ئەتوو بەدرت دەبی دەتوانی هەڵی بژێری بە کەیفی سەفای خۆت بە کەیف و سەفای خۆت یەک دەقە ئەوە بێتەوە ئێرە بەم شێوەیە ئەمەش تۆزێک بچووکەینەوە ئەوە هەر لە بۆ فێرکاریە ئەوە ئەمن هەر لە خۆم بەناو کەتیمە بەو نەوعەیە تا پیشانتان بدەم دەتوانین ئێمە زۆر گۆڕانکاری بکەین لە Adobe Premiere وەکو بینیتان ئێستا ئەوە project pane مان لێدانا effect مان لێدانا و هەروەها tool palette یشمان بردە ئێرە عامودی ینی ئەو دەستکاریانەی کە لە مۆنتاژ دەکرێ ئەلێرەوە ئەو ئەو tool انە توانی بەکاربێنی لە tool palette. ئێستا بەو شێوەیە دیتان ئەوە تەسمیمە على ئەساس ئەمن ئەو تەسمیمەی خۆم بەدڵە. لە هەمووی خۆشتر ئەو تەسمیمەی کەوا تۆ هەڵت بژاردووە دەتوانی save ی بکەی بۆ ئەوەی بە شێوەیەک بە ناوی خۆتی بکەی و تاپۆی بکەی بمێنێتەوە هەر کاتێک ویستت بگەڕێیتەوە سەری ئەگەر دنیا بوو برادەرێشکە هات دەستی تێوەردا هەموو پەنجەرەکانی تێکەر کردی تۆ بتوانی بە یەک کلیک هەر بە فشە بە چەقانەکی بگەڕێ و سەرباری ئاسایی خۆت دێ Windows لەوێندرێ لە چیە workspace و دێ save as a new workspace ئەوە برێن workspace ی workspace ی خۆم ئی خۆمە نایدەم بە تۆ ئەوە لێرە دادنام ئێستا ئەو workspace ە تایبەتە بە تو کەس لۆی نییە جگە لە تو دەستکاری بکە ئێستا بگەڕینەوە سەر باری پێشترێ با تێستە چی پێ بکەین بزان ئیش دەکات چی دەرێ ئیش دەکات بچینەوە سەر editing و بچینە سەر ڕێست ئەومان داگرت ئا ڕێست ئەها ئەوەی پێشترێ بەو شێوەیە بوو ئێستا ئەمە editing ە و لە بواری ڕستەکەی پێشترەیە بەس نازانم چێ دەستکارێک کرد تازە عیبی نەبوو پێویست ناکەن خۆت مشاوەشکەی چێوەی لێ کرد ئێستا هەیە بەس ئەوەی نییە ئەوەی بینیە ئێرە تمشە ئەو tool palette ەی هەر گریبینی لێرە دابنێی هیچ کە ئیش پێ ناکرێ چونکە تەبیعاتە ئەوە لە مێشکی چەسپ بووە ینی بەو نەوعینەبی ئیش پێ ناکرێ لۆیە Adobe Premiere یش فکری لۆی کردەوە کە بتانی configuration ی تایبەت بە خۆت هەبی و save ی بکەیت ئێستا ئەمە بینە چێن دەرێ چێن دەرێ ئۆتە workspace ی خۆم دابگرە و وچی ئەوەی پێشتر لێرێتەوە کە ئێمە دروستمان کرد. یەعنی هەر کەسە دەتوانێت configuration، تەسمیم، دیزاین، نەخشەی خۆی لە Adobe Premiere دابنێت تایبەت بی بە خۆی بەم شێوەیە تەبیعاتی خۆی دەزانی کو ئیشەکانی خۆی جێبەجێ دەکات بەو شێرستە دوێ بەس ئەمن ئەوە هەر لە بۆ فێرکاری بوو دێمەوە سەر بواری پێشترێ ئەوەی پێشترێ دەقە با بچینەوە سەر editing. و پاشان بێینە سەر ڕێستەکەی ئێ ئێستا ئەوە چابەوە. ئەوجا بینەوە سەر timeline ی خۆمان timeline یش بەڕاستی گۆڕانکاری زۆر خۆشیە ئێستا ئێمە ئەگەر بمانەوێ تێدەڵکی دابگرین ئێستا timeline لە من دەستمانە بە کەیف خۆمان وچ و بامەژەمان پێکرد دەتوانیت ئەمانە گەورە و بچوک بکەی ئەمە گەورە و بچوک بکەی بە هەمان شێوە دەتوانین چەند track ێکت هەبێ لێرە بکانەوە ئەم گۆڕانکاری تێدا بکەی ئێستا ئەوەی کۆپی کەین بهێنین لەو track ەش دایبنێین دیتان ئێستا ئێمە دوو track ڤیدیۆمان هەیە لەو فەرزنا دوو track مان هەیە بەم شێوە دەتوانی گۆڕانکاریەکان بە جوانی ببینی هەروەکو وتمان دەتوانین لەوانەش برێن گەورە بچوکی بکەی بە دڵی خۆت هەروە لە track ی لە track ی سەوتیش گەورە بچوکان بە کەیف خۆت ئەنجام بدەی هەروەها ئەلێرە menu list ێکمان هەیە menu list timeline display setting. دەتوانی minimize و minimize ی all یعنی هەم track ەکان بکەی وەروە expand بەرینیش بکەی. ئێستا ئەوە minimize مان کرد بچووکمان کردەوە وەروە بمانەوە بەرینی کەینەوە expand all tracks بکەین بۆچی جاری جارانی لێ دەکاتەوە ئەوە هەروەکو باسمان کردە لە وانەکانی پێشتریش شندێک ئاماژەمان پێکرد هەروەها دەگەڕێینەوە تێدەڵکی دابگرە وەرەوە مارێ menu setting ینی display setting ەکە لە program monitor یش هەیە ینی لەوێن دەرێ دەتوانی تۆ گۆڕانکاری ئەنجام بدەی هێدی هێدی ئیشت پێ دەبی بەوانە شەب سەبرە شارەزایی پێدا دەکەی ئەلێرەش هەمان بوو هەروەکو بینیتان. جا بەڕێزان بێجگە لە setting و چەک و چپلایسەکەی ئێرە ئێمە menu icon یشمان هەیە هە menu icon کە ئێرە دادەگری لەوێش کۆمەڵە گۆڕانکاری بەرچاو هەیە دەتوانی بۆ ئاسانکاری بەکاریان بینی هێدی هێدی شارەزایان پەیدا بکەی لەسەر ئەلێرە شەمانە menu icon ی وەی و menu icon مان لێرەش هەیە. هەروەها لە نێو پەنجەرەکان کلیکی لا ڕاست بکەی دیسان لیستێکی ترت بۆ دەبێتەوە کۆمەڵی گۆرانکاری دەتوانی ئەنجامی بدەی خۆتان لێ بدەن تێسکەن مەترسێن icon ەکان یەک بە یەک تێسکەن بزانە ئیشی چیە کاری چیە چ دەکات چ ناکا خەمتان نەبی کۆمپیوتەرتان ناسوتێ هیچی لێ نایە ئەلێرە ئەوشمان هەیە ئەلێرەش عینەن کلیکی لە ڕاست بکەی icon و ئان بەربێت لە 98 برادەرێکی خۆشەویستم کۆمپیوتەر گەلە گەلە کەم بوو یعنی لە هەموو کوردستان لەوانەیە 98 دەرێم لەوانەیە لەوانەیە چەند کۆمپیوتەر هەبوو بیتن لەو فەرز نا 50 کۆمپیوتەر ئەگەر هەش بووبی ینی کۆمپیوتەر بە بەو نیزامەی ئێستا نەک برێن بە DOS و ئانە ئەجا برادەرەکم هەبوو زۆر ئیلحاحی لە بابی کرد تا کۆمپیوتەری لە بۆی کڕی و زۆر زۆر کاریگەری لەسەر منیش هەبوو لە ناساندن چونە ناو دنیای کۆمپیوتەر ئەوانە کۆمپیوتەرمان بەس لە فیلمی دیتبوو ئەوجا دەیگێڕاوە دەیگۆ ئەو برادەرەیە کە هات کۆمپیوتەرەکەی لۆ بەستام و ئەوانە مهندیس بوو گوتی screen saver هەیە دێتە سەر شاشەی. screen saver هات بەسەر شاشەی و ئەوانە ئەویش ڕۆیشت بوو برێن بە ئیشێک ڕۆیش بدەویست بێتەوە تێڵامیش دەستم دا ماوسی ئەوانە کاکە لۆ screen saver بزر نەبوو ڕۆی وەڵام زین کۆمپیوتەر سوتا خۆم شارد بۆ سەعاتێک دوو سەعات نەدەوێران بێمەوە ژێرێ تەماشای کۆمپیوتەرەکەی بکەم نەوەک برێن ئەو چێ سوتاندی کۆمپیوتەر گەلە گران بەس hard ی بسوتابا ینی hard ەکەی ئەو پەڕی گەورە گەورەکەی 3 گێگا بوو هەم یەکەم کۆمپیوتەر کە کڕیم hard ەکەی 5 گێگا بووە بزانم لە 2001 بوو شتێکی وا بکڕیم لەنگەی بابم لە بۆی کڕیم ئەو کاتی بەس hard ەکەی بسوتاوە بایی تقریبا چەندی بوو برێن لە 98 20 هزار 20 هزاری سویسڕی یعنی زۆر زۆر گران بوو زۆر زۆر کوتاوە یعنی کۆمپیوتەرەکە دەبا فڕەداوە ئێ ئازا یعنی قەزدم ئەوەی ئەنگۆش نەترسێن کۆمپیوتەرتان ناسوتێ هیچ لێ نایە screen saver ناڕوا بە کەیف خۆتان تاقی بکەنەوە حتا تاقی نەکەنەوە تەجروبە نەکەن ئەزمون وەرناگرن و فێر نابن یعنی 90 80 میلەتی کورد کو فێرە کۆمپیوتەر بووە بەدەست تێوەردان کەس مامۆستایەکی وای نەبووە دەورات بۆ ماوە نەبوو تۆ دەوراتیش نەبوو بڕۆ خۆت تێ خوتە و فێر دەبی فێرە شتی نوێ دەبی کاکی خۆم ئەوە باسی ئەوەکانیشمان کرد ئەو لیستانێک کە گوتمان دەبێتەوە شتەکانتان دی تێدەڵکی زۆر زۆر گرنگ بوو ئەرۆکو باسمان کرد تێدەڵکی لە بۆ گەورەکردنی پەنجەرەکان و هەروەها باسی setting menu مان کرد و لە ئەوەش باسمان کرد کە ئەتوو چۆن بەوەی گەورە دەکەی و بچوک دەکەی و بەشەکانی تر و هەروە configuration یشمان هەبوو دەتوانی configuration بکەی خۆت دەستمێکدا بگری و لە workspace وانە save ی کەی با وانەکەمان زۆر درێژ نەبێتەوە. هیوادارم ئێوەش هاندەر بن و لە share کردن و لایک کردن و بڵاوکردنەوە و subscribe کردنی کەناڵە تازەکەمان بە ناوی بیرۆکە لە بیرۆکە کۆمەڵێک بابەتی جۆراوجۆر دەبڵاش دەکەین و بڵاو دەکەینەوە تەنها بابەتی فێرکاری نابێتن ینی ئامانجمان ئامانجمان سوود گەیاندن بە ئێوەی خۆشەویستە تاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.